سڵاوتان لێبێ خۆشەویستان خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان ئەبم. وەرزی سەرماوسۆڵە نزیک بۆتەوە و وردە وردە دەست پێکات. وا بڕیار بوو کە پێش دەست پێکردنی وەرزی سەرماوسۆڵە حکومەت بەرمیلێک نەوت بە هاوڵاتیان بدا بەڵام هەتاوەکو ئێستا نەدراوە. ئێمە ئەمە لە هاوڵاتیان ئەپرسین بزانین ئایا هیچ شوێنێک هەیە لە خەڵکی هەڵەبجەی شەهید بە نمونە نەوتیان وەرگرتبێ؟ کۆتا جار کەی بوە کە نەوتیان پێداون و وە ئایا بەڕاستی نەوت هەیە و نایدەن بە خەڵک یاخود نەخێر؟ بۆچی نەوت لە بازاڕی ڕەشا هەیە و ئەفرۆشرێ بەڵام حکومەت نایدا بە خەڵک؟ وە ئایا چارەسەری خەڵک چیە لەم ناوەندەیا کە پێش دەستپێکردنی وەرزی سەرماوسۆڵە بتوانێ بەشی خۆی لە سوتەمەنی غەزن بکات؟ ئەمانە و چەند پرسیارێ لە هاوڵاتیان ئەکەین ئێوەش لەگەڵمانا بن. ئەوەی مناڵی وردی هەبێ زیاتر نەوتی ئەوێ. ئەوەڵێ باوکی فەقیر هەژان دەی باوکی فەقیر هەژار ئاوایە. وەڵایی پار یەک بەرمیلمان وەرگرتووە تەواو. ڕاینە سەر بەحری نەوتە نەوتمان نیە. ئینسان چوار بەرمیلی هەبێ باشە بۆ ئەو فەسڵە. نەوت نەوتی خۆمانە و پارەش نەمان دەنێ. لای کەم هەردوو بەرمیل تەواوەکەی بە یانی ئەگەر دەستیشی پێوە بگریت. هەر بێ چاوەڕێ بی. وا بڕیار بوو کەوا پێش وەرزی سەرما نەوت دابەش بکرێ بۆ ناوچە دوورە دەستەکان و سەرماکان. ئێستا وا وەرزی سەرما خەریکە دەست پێکاتەوە. نەوتیان داوە بە خەڵک؟ نەوەڵا. ئێوە کۆتا نەوت وەرتان گرت کەی بوو؟ وەڵایی لە پارە نەوتمان وەرنەگرتووە. پار چەندێکتان وەرگرت؟ پار یەک بەرمیل. ئەوی لە بەهارە کاتی کەوا کە هیندا ئاگرسی ئەو کاتی کەم بەرد لای ئەو کات. سە بەرمیلە نەوتەکە تەواو بوو؟ تەواو بوو بەڵێ نەما. چوار بەریشمان کار کردووە خۆمان. چواری خۆشتان؟ ئەوەی حکومەت. چوارمان کار کردووە. یانی پێش مەرمیلتان پێویست بووە؟ پێویست بووە بەڵێ. ئێستا ئەمساڵ هێشتا هیچ دابەش نەکراوە؟ هێشتا دابەش نەکراوە. کۆتا جار نەوت دراوە بە خەڵک کەی بووە؟ وەڵایی خەبەرم نییە بەڕاستی نازانم. کۆتا چار ساڵی پار بوو نەوت دراوە ئەمساڵ نەوت نەدراوە. باشە حکومەت وا بڕیاریابوو کە پێش دەستپێکردنی وەرزی سەرما نەوت دابەش بکا. ئەوە ئێستا وەرزی سەرما خەریکەی تر بەرەو وەرزە سەرماکە ئەچین دابەشی کردووە؟ تا ئێستا دابەش نەکراوە و ئەوەی من ئاگادار بم زۆربەی خەڵکی نەوت ئەکڕێ. وەڵا نەوەڵا جارێ دابەشیان نەکردووە بەس یەک جار نەوتمان وەرگرتووە ئارە وەڵا. بۆ یەک ساڵ نەوت با بڵێین ئەو وەرزی سەرمایە چەند بەرمیل نەوت پێویستە بۆ هاوڵاتی؟ وەڵایی من وەکو خۆم هەموو ساڵێ سێ بەرمیلە سووتێنم بەڵێ سێ بەرمیلە ئەوەی مناڵی وردی هەبێ زیاتر نەوتی ئەوێ چکە هەبێ 24 ساعت سۆبەکە ئیشکە ئەگین بەرمیلێ نەوت بە 130 هزارە عیادەیەک شەوێ بیگژێنەرۆ تا بەیانی ئەبێ بەیانەکەی 130 هزار بڕۆی بی بە عیادە تا مناڵەکە و بخەیتەوە دۆخی پێشووی تەندروستی بپارێزی لە لەوەی کە سۆبەکە ئیشی نەکردووە. ئەوان لە کاتێکا یان خەڵک پێویستی نەبێ کاتێکە تۆ نەوتت پێویست نەبێ کۆتا جار کەی نەوت دابەش کراوە؟ وەڵایی تەقریبەن وازانم سەرماوسۆڵە نەمابوو فەسڵی بەهار بوو تەقریبەن ئیتر خەڵک ئەو کاتە پێویستی زۆر بە نەوت نییە نامێنێ فەسڵەکەی تێپەڕەکە بەڵام خەڵکی تر لە ئیسا و دوا نەوتی پێویستە گەر بیەن بە فەقیر و هەژار. باشە وا بڕیار بوو پێش دەستپێکردنی وەرزی سەرما حکومەت نەوت با بە هاوڵاتی ئایا داوێتی؟ نەخێر نەخێر کەس وەری نەگرتووە مەجموعەی ماڵ لەو خوارەوە تەوزیعیان کرد وتیان وەریان گرتووە لەو دەروازەی شار بەڵام ئیتر هیچ شمولی سەرۆی نەکردووە نەهاتۆتە ناو شارەوە ئەویش تەنکەرێکی کەم بوو تەقریبەن دەوری دوو سێ تەنکەر بوو ئیتر نەهاتووە نەوەڵا کەسی وەری نەگرتووە ئیتر هیچ نەهاتۆتە ناو شارەوە تا بڵێ وەڵا باشە بۆ بەڵێ. بۆ بەڕێکردنی وەرزی سەرما تۆ چەند بەرمیلت پێویستە؟ وەڵاهی تەقریبەن تۆ ئەگەر بیسوتێنی پێویستی بە ڕزیلی نەکەی بەلایەنی کەمەوە سیانە سوتێنی چون بەڵێ ئەی ساردە تۆ فەسڵەکەی ئەوەی کە ئەیدەی بە دار و دەرمان بیەی بە نەوتەکە باشترە لەبەرەوەی مناڵەکان و نەخۆش نەکەوە ئەی تۆ ئیسە ماڵی وا هەیە کچی هەرزەکاری هەیە کوڕی هەرزەکاری هەیە بۆ نمونە ئەبێ خۆ هەرێکی ژوورێکیان بۆ دابین کە سەعیان هەیە بۆ نمونە خۆی لەو ژوورەی خۆیان ئیسراحەتەکە ناتوانێت لەگەڵ عایلە مەسەن سەعیەکەی بکە ئەی وا نییە ئەو شتانە ئەبێ وابێ چونکە نیان ناتوانێت لە ناو عایلە سەعی بکا و دەرس بخوێنێ. باس درامەتی خەڵک ئەوەندەیە کە بتوانێ بە پارەی خۆی سێ بەرمیل بکڕێ؟ کورە نەوەڵا دەرامەت کامەیە ئیسە ماڵی وا هەیە ناتوانێت تەنانەت بەرمیلێکیش بکڕێ مەگەر ئەگەر بتوانێت بیگڕێ لە دەمی مناڵەکانی بگرێتەوە ڕزیلی لە خواردن و جلوبەرگی مناڵەکان بکات تا بتوانێت بەرمیلە نەوت دابین کا بۆ مناڵەکانی. کۆتا جار نەوتان وەرگرت کەی بوو؟ وەڵاهی بیرم نایە درەنگ دایانە بیرم نایە. خوا پار وەرمان گرت لە فکرم نییە. وەڵاهی نازانم بڵێم چی لە بیرم نایە ئەوەنە لە زۆر وەرمان گرت. نەوتمان وەرگرت وەڵایی زستانی پار بوو بەڵێ بەرمیل لێ بوو. بەرمیل نەوتان سەرف کرد ساڵ؟ پارەکەی بەخوا دوو بەرمیل و سەر دوو بەرمیلمان وەرگرت. سێت پێویستە؟ ئارە وەڵا. کارەبەکە بێ بێ باشترێ کارەبا بێ بۆ دەرەکە ئاوی گەرمی بێ کەمتر لەو سەرفەکەی کارەبا بێ چەرە هیتەر داگەسێنی منی کارەبا بێ یەک تەلی تەرم بەس. باش ئێستا ئەمساڵ حکومەت وتوێتی من پێش وەرزی سەرما دابەش یەکەم دابەش نەکراوە؟ چاوەڕێکەی وا هیچ دەنگوباسی نییە. دەنگوباسیش نییە؟ ئەوەندە درەنگ بوو؟ مارەوەڵا. تەواویش بووە؟ ئەی تەواو بووە قە بەرمیلێکم کڕی بە 125 هەزار ئیسای وە 135 و 140 چەند بەرمیلت پێویستە تۆ لە ساڵێکا؟ وەڵایی لە ساڵێکا تەنکیەکی گەورەم هەیە تەقریبەن پێنج بەرمیل دەگرێ ئەم زستانی ڕابردوو ئەو پێنجەم سەرف کردو و هەم تریش کڕیومە ئەنجا زستان تەواو بوو. یانی لە پێنج بەرمیل زیاتر پێویستە؟ ئارە وەڵا. تۆ بۆ زستان چەند بەرمیل نەوتت پێویستە؟ وەڵا سێ بەرمیلم پێویستە. سێ بەرمیل. ئارە وەڵا. حکومەت چەند بەرمیلت دەداتێ؟ وەڵا حکومەت ساڵێ بەرمیلێک ئەدا. کوا ئێستا بۆ ئەمساڵ وتیان پێش زستان پێش سەرما ئەیدەین داویانە؟ کوا؟ نییە نەوەڵا نییە. ئەی ساڵی پار کەی پێیان داین چ کاتێک بوو؟ بەخوا وازانمە نزیکی بەهار بوو. ئەی زستان تەواو بوو؟ ئەی چی؟ تان بەشکم بیکەنە مبەڕیدە. نەوتەکە بکەنە مبەریدە؟ ئای چی؟ ئێستا وا بڕیار بۆ حکومەت پێش دەستپێکردنی وەرزی سەرما بەرمیلێکی تر بدا درا یانی نەوتەکە دراوە بۆ ئەمساڵ؟ نەدراوە تا ئێستا وەرمان نەگرتووە. ئەی دەنگ و باسی نییە؟ بەخوا من نەمبیستووە بەس ئەڵێن ئەیدەن تر نازانم ئەیدەن نایدەن. کۆتا جار کۆتا جار ئاخر جار کە نەوتیان پێدان کەی بوو؟ ئەمساڵ وەرمان نەگرتووە. خۆ وتیان پێش دەستپێکردنی سەرما ئەیدەن. بەخوا وەرمان نەگرتووە. چەند بەرمیل نەوتت پێویستە تۆ بۆ ساڵێک؟ سێ بەرمیل. سێ؟ ئێ حکومەت ئەگەر بەرمیلێکیش بدا دوو بەرمیلەکەی تر چۆن پەیا بێ؟ قاچاخی. یانی بە کڕی؟ ئەی گران نییە؟ ئەی چی بکەین؟ دەسەڵاتمان نییە. نەوتی خۆمان و پارەش نەمان دەنێ. چەند بەرمیلتان پێویستە بۆ ساڵێک؟ حتمما بۆ ناو هەڵەبجە جیاوازە لە ناوچە شاخاوەکان تۆزێ باشترە بەڵام لای کەم هەردوو بەرمیل تەواوەکەی بە یعنی ئەگەر دەستیشی پێوە بگریت بە زستانیش کەوتووە زستانی وا هەیە ساردە هی وا هەیە گەرمترە ڕەنگە بە پێی ئەوە وەرز بگۆڕێ بەڵام لای کەمی وەکو بە تێکڕا دوو بەرمیل بۆ هەر ماڵێک زەڕوورە ئەوە ئیتر دەست پێوە بگریت یعنی ژنا هەیە لەوە زیاتریش ئەسوتێنێ. باشە ئێستا بۆ هەڵەبجە کە شوێنێکە نزیکە لە ناوچە شاخاویەکان و پلەی گەرمی تۆزێک کەمترە یانی ساردترە ئەمساڵ چۆن تا ئێستا نەوتیان نەداوە لە کاتێکا وەرزی سەرما دەست پێ ئەکات؟ وەڵا لە ڕاستیا هەڵەبجە بۆ خۆی هەر ساڵی پار وەکو بەرمیلێکی دیاری لە بەغاوە ئەو تایبەت کرابوو بە پارێزگای هەڵەبجە بەڵام ئەمساڵ دەنگی ئەوەش نییە یانی هەر بۆ خۆی خەڵکەکە هەر چاوەڕێ ئەڵێن ئەم مانگە هاتەوەمان دەستی دەستی پێکرێت تاوەکو ئێستا نەدراوە. ئەوە ئەزانم من چەند چی وەخت دۆ سال ساڵی ڕابردوو تا ئیساکە ئەم هەڵەبجە نەوتی وەرنەگرتووە حیچ نەوتێکیان وە نەداونێت لە ساڵی پارەوە یەک بەرمیل نەدرا. حە- وە حیچ بە پاری وەرمان نەگرت گەرە بناوە با ئەسارە. پاری جەمە وەرمان نەگرت تا سیروان هاتووە کاکە تۆ تا وەرت نەگرت؟ نا مجمع زەمەقیک برێک وەریان گرت ئیتر ناتوە تا ناوچاری ئەم هەڵەبجەوە. باشە ئێستا ئەمساڵ وا بڕیار بووە کە پێش وەرزی سەرما بدرێ ئێستا دەنگوباسی هەیە هیچ نەوتێک دراوە؟ باسیشی کرد دوو کەڕە ڕادیۆی نەوا من گوێم لێ بوو باسیان کرد کە نەوت بەیان بە میلەت ئیتر باسی نەما هەمتر ئەرە وەڵا من لە ڕادیۆ دایمە ئیکەمەوە کل نیو سەعاتێ ڕادیۆی نەواکەمەوە ڕادیۆ یەکگرتووەکەمەوە گوێ گرم دایمە بۆ دەنگ و باسانە باس کرا مدەیەک باس کرا لەمەوە دوایتر نەوت نەهاتووە ساڵی ڕابردووی نەدراوە بۆم هەڵەبجە ئیمساڵیش هەر نە هەر باس کراوە هەر نەدراوە براکەم. بەپێی بڕیار وابوو کە پێش ئەوەی وەرزی سەرما دەست پێ بکات نەوت بدرێ ئایا نەوت دراوە ئێستا هەڵەبجە ناوچەیەکە پلەی گەرمی تیا دابەزێ و ساردیشە نەوت دراوە بە هەڵەبجەیەکان؟ وەڵاهی ئەوەنەی من ئاگادار بم باوەڕ ناکەم نەوت درابێ تر ئەمانیش وابزانم بە میزاج و بە هەوەسی خۆیان تەوزیعی ئەکەن یا ئەینێرن نەوتەکە ئیتر هاوڵاتی دەماویش هەر ئەبێ چاوەڕێ بێ. کۆتا جار کە حکومەت نەوتی داوە بە هاوڵاتی کەی بووە؟ وەڵاهی خەبەری ئەوەم نییە من. نەوەڵاهی نازانم. باشە تۆ لە خانەوادەی خۆتان چەند بەرمیلت پێویستە بۆ ساڵێک بەڕێکردن؟ وەڵا من بە حوکمی ئەوەی دوو نەفەرین زۆربەی کات شەر لە دەوامم بەرمیلە سەر و زیاو بۆ من. کەمن. ها؟ ئێمە کەمین بەڵێ بەستر ماڵی وا هەیە عایلەدارە بە تاکید نەوت زەرورە بۆیان و زۆریشان پێویستە. کۆتا جار حکومەت کە نەوتی دا بە خەڵک کەی بوو؟ خەبەرت نییە؟ ئێستا بڕیار بۆ ئەمساڵ پێش دەستپێکردنی وەرزی سەرما بدرێ، نەوتەکە دراوە؟ ناوەڵا نەوەڵا نەدراوە. چەند بەرمیلت پێویستە تۆ بۆ ساڵێک؟ بۆ ساڵێ سێ بەرمیل. سێ بەرمیل. بەڵێ. حکومەت چەند بەرمیلی ئەدا ئەگەر بیدات؟ وەڵا ساڵان بەرمیلێکی یا. ئەی دوانەکەی تر چۆن پەیا نەبوو نەبوو. وەڵا مان سەن وەک پارە. بە کڕین؟ بەڵێ. بەرمیلی بە چەند ئەکڕی؟ 135 و 125 و 140 و ئاوا. ئەوە زۆر نییە بۆ خەڵک؟ کورە بەرێ وەڵا ناعیلاج. ئەی چی بکەین چارە چی؟ ئەی درامەتی خەڵک ئەوەندە هەیە کە بتوانێت لەسەر حسابی خۆی دوو بەرمیل تریش بکڕێت؟ نەوەڵا نیست یەکە من خانەنشینم 28 ساڵ خزمەتم هەیە 240 هەزار وەرەگرم دێمە هەیە زیاد بیەمە بەرمیلە نەوت ئەگەر نایکە وەڵا ئیتر خەڵک خوڕی بۆ گیرا و چی بکا هیچ چی بکا. وەڵاهی نازانم دوو دێن کورە وا بەهارە و بەهارە دریا ساڵی پار ئەرە بەخوا نەدریا ئەرە تۆ لە ساڵێکا چەند بەرمیل سەرفەکەی بەخوا هەر ئەو بەرمیلە سندگمە لەوێ چە سندگمە من لەم بازار لە بازار جێسێنی ئەرە وە هەروەڵا تا نەوێ لە بازار ڕکڕم قرار بوو پێشەوەی سەرمان دەست پێ بکە بەرمیلێکی تر بدەنەوە خەڵک قەرار بوو نەدریا. نەدریا؟ نەوەڵا. هاوڵاتیان باس لەوەکەن کە بۆ وەرزی زستان بۆ تێپەڕاندنی ئەو وەرزە سەرما و سۆڵەیە پێویستیان بە سێ بەرمیل هەیە بەلایەنی کەمەوە بۆی بتوان تێپەڕی بکەن ئەگەر حکومەت تەنها بەرمیلێکیش بدا ئەوان ئەبێ لە بازاڕی ڕەش دوو بەرمیلکە بکڕن کە هە بۆ هەر بەرمیلێک نزیکەی 130 تا 140 هەزار دیناری پێویستە سەرڕای خەڵک کە دەرامەتی زۆر باش نییە و وەزعی دارایی خەڵک هێشتا بە تەواوەتی باش نەبووەتەوە، لەولایشەوە چاوەڕێن حکومەت بەشکم یەک بەرمیل بدا کە هێشتا نەیداوە. باشە بۆ وڵاتی خۆمان ئەو هەموو نەوتەی هەیە لە کاتێکا خەڵک نەوتی پێویستە نەوتی نییە؟ وەڵایی ئەڵێ هەمووی ئەنێرن بۆ خاریج بۆ خۆیان بۆ خۆیان بۆ میلەتەکە حساب بۆ میلەتەکە ناکەن نەوەڵا. کورە ئەوە باسی زۆر هەڵەگری ئەوە ئەوەی کە ئێستا ئەمەی ڕوئەیە تاکی ئەم وڵاتە ئێمەی دروست کردووە ئەوەی کە ئێستا ئەمە ڕوئەیە بەڕاستی هاوڵاتی ئەم وڵاتەیە وشیاری هاوڵاتی ئەم وڵاتەیە کە نەگەشتۆتە ئەو ئاستەی کە سەرەتاترین سەرەتاترین شتی ژیان مرۆڤایەتی کە بۆ ئینسان پێویستە دەست بە حکومت نایە بە هاوڵاتیەکانی. وەڵا حکومەت میلەت ئیهمال کرد میلەت داماگە میلەت فەقیرە خوا پێی ناخۆشە ئەو داهاتمان زۆر نەوتمان زۆر خاڵە گومریەکانمان زۆر بەڵام بەزای ناوی خەڵک وڵاتی خۆمان وڵاتی نەوتە. ئەرە وەڵا ڕاینە سەر بەحری نەوتە نەوتمان نی ئەو نەوتە ئەیەن ئەردۆغانەی وا و بەلەژەی وا و ئەوە هەوجی بکە سەر کوردەکان قەتڵ عامیانەکە ئەو بۆرە بگرن و بەسمان. حکومەت قەرار بوو کە پێش وەرزی سەرما نەوت دابەش بکا ئێستا سەرما خەریکە دەست پێکاتەوە دابەشی کرد؟ ناوەڵا ناوەڵا تا ئیستا یەک قەترەیان ناوە. ئەی دەنگ و باسی نییە؟ هەر ئەڵێن ئەیەن و ئیش دیار نییە. نارەوەڵا. باشە ئەو بەرمیلانەی تر کە پێویستە خۆ ئەبێ خۆت بیکڕی لە حسابی خۆت. نارەوەڵا. باشە ئەوە زۆر نییە بۆ خەڵک بۆ هاوڵاتی ئەو نرخە زۆرە؟ نیوایە پارەی بەرمیلە نەوتی نییە پارەی نیو بەرمیلی نییە چۆن زۆر نییە؟ سە کابرا دەوڵەمەنە گوێی لێ نییە بەس فەقیر وایە هیچی نییە نارەوەڵا. بۆچی حکومەت بەم شێوازە مامەڵە لەگەڵ خەڵکاکە لە کاتێکا نەوتێکی زۆر هەیە لە وڵاتەکە؟ جا نەوت هەیەوە تۆ چی ڕۆڵە بۆ من چی؟ ئەگەر بۆچی بە پارە هەیە بیکڕێ بەڵام نییە کە بدرێتە هاوڵاتی لە کاتێکا نەوتەکەی خۆیەتی. حکومەت خۆی ئەزانێ وڵای ترەوە بەرنامەی خۆیان ئەیدەن نایدەن خەڵک چی وڵای تر ڕەغە بێتەوە ڕەغ نابێتەوە حکومەت خۆی ئەزانێ کێشەی نییە چی خۆزیایە وەکو وایراوە خالی وایشە بیدایەوە هێمەوە پارە ئیتر بۆ چی چ پێویستەکە کاتێک کە بەرمیلە نەوتەکەیش ئەدەن بڕێک پارەی باشیشی لە خەڵک ئەسێنن. ئا تقریبا 41 هزار 42 هزار سێن. باشە ئەگەر لە بازاڕ بیکڕی بە چەند ئەیکڕی بەرمیلێک؟ وەڵای 130 و 120. تۆ لە ساڵێکا چەند بەرمیل نەوتت پێویستە؟ وەڵای لە ساڵێکا وەلانی کەمەوە چوارمان پێویستە. چوار بەرمیل. ئێستا حکومەت بەرمیلەکەی خۆی داوە ئەمساڵ؟ نەوەڵا پاریش هەر نەیاوە کوا. کۆتا جار کە نەوت وەرگرت کەی بوو تۆ؟ کۆتا جار نازانم بەخوا لە ئەوەنە ئەوەنە لە زوو داگیانە لە بیرم نەماوە بەخوا. بە ئەوە پارە ئەسێنێ کورە داماگ و فەقیر خەر وە پارە ئیسێنی چی؟ ئەو بەرمیلە کافیە بۆ ساڵێکی تۆ؟ بۆ ساڵێ ئەی بۆ نایەژی بۆ سێ مانگ ئەویش ئەگەر تەلەبە هەیە و ژوور هەیە و ئەگەر یانی یەک ژووریش بگرێن هێشتاکو بەشی ئەو پەڕی ئەو پەڕی چوار مانگ بکا. باشە ئێستا حکومەت وا بڕیار بوو کەوا پێش دەست پێکردنی وەرزی سەرما و سۆڵە نەوتەکە بدا بەرمیلێک نەوت دا بە هاوڵاتی بۆچی بڕیارەکەی داوە و نەشی دا بە هاوڵاتی؟ وەڵای تر ئەوە مەیلی خۆیە کول کول و تێش تێش ئارەزوو بێ ئارەزوویشی نەینایە خۆ برا کەس زۆری واوە سەر حکومەت و ناچارە خۆ گەر نەیشیدا ئێژی چی چی پێکرێ هەچی پێ ناکرێ. نەوت هەیە بەڕاستی بەڵام ڕێوشوێنەکانی هێنانی لە بەغا و ڕێکەوتنی گرێبەستی نەوتی وانە ڕەنگە ڕێگر ببن لەوەی کە وەکو چۆن دەڵێی هەمووی بە یەک بەرنامە تەوزیع کرد بەڵام تاوەکو ئێستا نەگەشتنەوە لەگەڵ بەغا ڕێکەون کە نەوتیش بەشە بێ لەو ڕێکەوتنە و بە نەوتی سوودانی خەڵکیش بنێرێت بۆ ناوچەکانی هەرێم. باشە ئەم وڵاتە ئەگەر پڕە لە نەوت بۆچی نادرێ بە هاوڵاتی بۆ نادرێ بە تۆ؟ قوربان گیان ساحێبی نیە مەقسەد داگیان و خارجەکان و خۆیان لە پاڵیان ئەلەوەڕێنێتەوە. خەڵکەکەی چی؟ ئەوانەی کە دەسەڵاتیان ئەڕوا و قسەیان ئەڕوات بۆیان گرتگە بۆ خۆیان و بەشی وڵاتانی لێدەن و تەواو. خۆی لە ڕاستیا گەر بگەڕێتەوە سەرەتای کێشەکە و سەرەتای نەبوونی نەوت خۆی نییە ئەوە ئەوە وەکو وەکو کێشە نییە بڵێ نەوت نییە بەڵام لە ڕووی پاڵەوگەوە لە هەرێمی کوردستان پاڵەوگەیەک نییە بتوانێت ئەم کارە بکە بۆی نەوت بۆ خەڵکی بە پێی پێویستی دانیشتوان دابینی کات مەجبور هەر لە بەغاوە لە کەرکووکەوە ئەو بڕە نەوتە بێنرێت ساڵانە بۆ پارێزگا جیاوازەکانی هەرێم بەڵام ساڵ بۆ ساڵیش ئەوش دیسان هەر دەستی دەستی پێکرێت ساڵی وا هەیە لە پێش زستان نەنێرێت ساڵی وا هەیە لە چلەی زستان نانێرێت بەڵاش ئەوە هەر هەموو گەڕێت و بۆی بەرنامەی بێ پلانی. وەڵی کاکە گیان ئێمە ئەو مەسەلە نازانین ئێمە پیاوی فەقیر ئێمە مەحتاجی وڵاتەکەمانین دەوڵەتەکەمانی وایە مانە ئێمە ئێمە چی بڵێن دەم میلەتێکی داماوی هەژار چی بێژین هیچمان بۆ ناوترێ قسە ناڕوات کە من قسەیەکم نەڕوا لە لای جەناب و لای ئەو گەورە لای ئەوە چی بێژم کاکە بڕە بێژی چی ئەڵێ کاکە گیان سەبر و تەحەمول بێ لەوە زیاتر نییە ئێمە چاوەڕێین چاوەڕێین دەوڵەتەکەی خۆمانین کە یارمەتی میلەتمان بێن کە یارمەتیمەکە یارمەتیمان بێن ئێمە شکری خواگەین لە پاڵیا چەند بەرمیلی پێویستە بۆ ساڵێک تۆ؟ هەموو ساڵێ ئەبێ کل ساڵێ ئەقەل کە نەوت سەرف بکەیت لە ماڵەکە یەکێ سەرفی بکە کە دەستیش بگرێت تۆ سێ بەرمیل لێوی ئەگەر دەستیشی لێ بگرێتەوە ئەرە دەست نەگرێتەوە چواریەوی داوای 135 دەکەن باوەی 135 دەکەن دوو هیوا هەیە 200 دینار بەعاشە 250 دینار بەعاشەتی ئەی دەی بەچی بژی داخل باشە بۆچی لە بازاڕی ڕەشا هەیە بەڵام حکوومەت نایدا یانی ئەمە هۆکاری چییە؟ هۆکاری هۆکاری ئەوە خۆیان خۆیان ئەوە بەرپرسیار ئەوانە کە بەرپرسیارن ئەوانەی ئەزانن ئێمە تەماشەکەرین تەماشەیەکەین بە بازاڕە ئێمە چوزانی کابرای دانیشت و هیچ نەبێ و علاقەی دەور و هیچ شتێکی نەبێ ئێمە تەماشاکەین لە بازاڕە وردەوین لە بازار چاوەدێری داواکەین لە خوای بێ شەریک و تاک یارمەتیمان با دەرگای ڕەحمەتمان لێ بکەنەوە یارمەتیمان بێن. هەموو کەسی ئەوە زانێ نەوت زۆر زۆرە لە ئەم عێراق و هەرێمی کوردستانە بەسترەوەیە وەکو کابراڵێ بەشی خۆیان ناکە بۆ فرۆشتن هاوڵاتیش بە چاوەڕێ بکە هەر چاوەڕێ بکە ئیتر کەی هات بڵێن خوا نەیبڕێ نەیشیانە مەجبورین هەر چاوەڕێکەین ئەی خەڵک داماو بووەت قسەی چی بکەن؟ چی بکە ئێستا هیچ حەلێکی هەیە خەڵک لەم ناوەندەیە؟ وەڵا حەلەکە بوایە خەڵکی کرد بەس هیچ حەلێکی ئیلا هەرەوێ دوعا بکەیت ئەڵێ مەشکم بێت. ئەوەی مناڵی وردی هەبێ زیاتر نەوتی ئەوێ. ئەوەڵێ باوکی فەقیر و ژان دەی باوکی فەقیر و ژان ئاوایە. وەڵایی پار یەک بەرمیلمان وەرگرتۆتەوە. ڕاینە سەر بەحری نەوتێ نەوتمان نیە. ئینسان چوار بەرمیلی هەبێ باشە بۆ ئەو فەسڵە. نەوتی خۆمان و پارەش لەمان دەنێ. لای کەم هەردوو بەرمیل تەواوەکەی بە یانی ئەگەر دەستیشی پێوە بگریت. هەر بێ چاوەڕێ بیت. خەڵک چی بکا ئێستا بەڕای تۆ؟ خەڵک لەم ناوەندەیە لەم وڵاتەیە چی بکا کە چارەسەری ئەم وەزعەی بۆ ببێ دەستی بە سەرەتاییترین مافەکانی خۆی بگا؟ خەڵک ئەوەی کە خەڵک لە توانایە بۆ کردی لە ڕێی سنوقەکانی دەنگدان و لەبەرئەوەی وەکو نەک ئەوروپیە بژین هەر وەکو ئینسان بژین لەم وڵاتەیە حورمەتی ئینسانی بوونمان لێ بگیرێ بەڵام بەداخەوە لێرە ئەوەی ئەرکی خەڵک بۆ کردی ینی لە هەموو لە هەموو لاوە خەم و خەفەت و ئەوەشی هەیەتی ئەوەشی هەیەتی ئیسراحەت ناکات لەوەی کە هەیەتی ئەوەی کە محتاجیش نییە کە پارەیشی هەیە مۆرتاح نییە بەوەی کە هەیەتی یعنی خەریکە ئەوەی کە هەیەتی وەکو فەقیرەکەی لاتۆ کە هیچی نییە ئەنی ئەم وڵاتە هەمووی داڕماوە بەسەریەک عەدالەتی و زوڵم و خوێن ڕشتن و وەڵایی ئەوەی تر حکومەت دەزانێت حکومەت بیر لەوە ناگاتەوە ئەڵێ باوکی فەقیرۆژان بەس وانی باری دارایی خەڵک لەوایە بتوانێت چوار پێنج بەرمیل نەوت بکڕێت نەوەڵا لەوانەیە من بتوانم بەرمیلێ بکڕم دوو بەرمیل بکڕم بەس خەڵک ناتوانێت خەڵک پارە نییە هیوای معاش هەر نییە کرێکارە کرێکار کرێکار توانێت چوار بەرمیل بکڕێت ناتوانێت توانای نییە. داواکاری چیە خەڵک ئەبێ چی بکات؟ وەڵاهی داواکاریم ئەوەیە لە حکومەت یانی بیرێ لەم خەڵکە بکاتەوە یانی نەوت بنێرە بۆ خەڵکە ئەو ئەڵێ باوکی فەقیرۆژان دەی باوکی فەقیرۆژان ئاوایە بیر لەو میلەتەکە ئەو ئەڵێ ئەو ئەڵێ بیر لەوە ئەڵێ ئەڵێ ئێمە ئەو کورد کورد پەروەریەکەین دادپەروەریەکەین بێ دادپەروەری ئاوا ناکەین خزابێ خزمەتی میلەت بکەی خرەت بەکردەوە بەکردەوە ئەمان هەر قسەیان هەیە بەس کردەوەیان نییە. هیچ چارەسەرێکی نییە لە ئاستی ئەمانە ئەمان گوێیان کەڕە لە ئاستی ئەوانە هیچ ناکەن بۆ میللەت هیچ ئەوەی کە پێداویستی بێ بە گوێی میللەتەکە ناکەن بۆ نمونە بڵێ پێداویستیان بۆ دابین ناکەن تۆ بڵێ ئەگەر بتەوێ ئەبێ ئەوان بەلایەنی کەمە ساڵی سێ بەرمیل نەوت بن بەم فەقیر وەژارەکە بیسووتێنێ ئەنیا هیوا هەیە پەناباتە بەر داربڕینی شاخەکان کابرا لە ناچاریا پەنا باتە بەر دارەکان ئەنی ئەگەر نەوتی هەبێ چۆن چۆن پەنا باتە بەر نەوت ماڵی وا هەیە بڕۆی سدە سەر خێزانە بۆ نمونە سۆبەی داری داناوە ژیانی ناڕۆ ناتوانێت بەرمیلە نەوت بچێنێ بە 130 هزار بیا بە بیسووتێنێ. باشە بۆ زستان تۆ چەند بەرمیل نەوتت پێویستە؟ وەڵاهی بۆ زستان سێ چوار بەرمیلۆ پێویستە. سێ تا چوار بەرمیلۆ پێویستە. باشە حکومەتیش ئەگەر بیدا یەک بەرمیل دەدا. یەک بەرمیلمان وەرگرتووە تا ئێستا. ئارۆڵە وەڵی پار یەک بەرمیلمان وەرگرتووەتەوە. یانی بۆ زستانی پار تەواو کردووە؟ ئارە وەڵا. باشە ئەو دوو بەرمیلەکەی تر سێ بەرمیلەکەی تر ئەبێ خۆت لە حسابی خۆت بکڕی؟ ئەی چۆن؟ ئێ قابیل لە هەر خۆمان ئەبێ بیکڕین. نرخی چۆنە؟ وەڵا نرخی 130 هەزارە، 150 هەزار، جاری وایە چاتە 160یش. زۆر نییە بۆ بەرمیلێک؟ بەرێ وەڵا زۆرە. بۆ زۆر نییە؟ بەرێ وەڵا زۆرە. خەڵک ئەبێت چی بکا یانی ئەوە زستان دەست پێکاتەوە و نەوتیشی نەدراوە. وەڵایی دا خۆ داریش نەماگە دا ناتوانێت لقی دار سێ باشە داری تەڕ بوڕی وەڵایی محاسبەش دەکەن و گەرمێش دەکەن ئەنای سەر کارەباکە نییە دارەکەش ناڵن ببڕی نەوتیش بەشی نییە. سەو ماڵدارم هەیە بەڵام خۆ ناتوانم بیوڕ دێکەمان قاغێکی زۆرمان هەیە دەی بەڵام نایەڵن ئەنا خەڵک ناچارەیە کە نەوتی نەوێ ئەیبرێت چیم لێکە حەبیبی نەوتم باسێ با نەیبڕ وانیە ئێستا ئەو دوو ئەو بەرمیلانە کە بەو نرخەی کڕن نرخەکەی زۆر نییە بۆ خەڵک چۆن زۆر نییە سەدام حوسین بۆ بەرمیلی خوێ بەرمیل دەنێ حەوت دینار ئێستا 130 هەزار کارا سەد سیەکەی پێ نی من تۆزێ من تۆزێ معاشم هەیە باشترم لە خەڵک خەڵکی وا دینار لە بەخەلیان نی خەڵک چی بکا ئێستا خەڵک مەگەر هەواکۆتە خوا خوا بەزەی بێ پیایا زستانەکە زۆر سارد نەوێ و ئێ زستانی سارد نەوێ زەرەرمان چونکە زستان ئەبێ سارد بێ لەبەر باخ و باخات ئەکشتوکاڵ ئەگەر سەرماشمان پێویستە گەرماش ئارەوەڵا لایتم ئەگەر بە تەمای خوا بی یاخۆ کەس ناتوانێت دار بێرە و کوژارانیش ئارەوەڵا کارەباکەش ئەوەسا نەیبینی تۆ چیەکەی بۆ ئەم زستانە؟ وەڵا من زستانە ئیتر مەگەر بەرمیلێکم کڕیوە و ئەگەر بتوانم یەک دوو بەرمیلی تر بسێنم و تەواو. ئەی چاوەڕێی حکومەت ناکەی؟ ناوەڵا حکومەت نایدا ئەو جاری وایە پێنی نەهاوین ئەنجا بەرمیلێک تا هاتێکە بیشیە. هاوین ئینی زستانەکەی پێشوت دەبێت. ئەی چی ئەرەوەڵا. داواکاریتان چیە وەکو خەڵک؟ داواکاریمان ئەوەیە حکومەت چای بخشێنێتەوە خەڵکە. خەڵک چی بکا ئێستا؟ وەڵا خەڵک قوڕ بگرێتەوە خۆی تێ بخات سووران چی بکا وەڵای ئەی باشە چی بکا چی بکا؟ حەلەکە ئەوەسە دای دای نەیدا نایدا ئیتر خۆ ئەدەی بزانم یەک زەلام بڕاتە گوژی حکومەتە یا بڕە خۆی یەقە خۆی بدرێ لە بەرامبەری مەسئولێکە کارمەندێکە دائیرەیەکە هیچی لە دەست نایەن وڵای بڕ خوا حەفیز برا تێت ئایت لە بازاڕ ئەیسێنی چوار بەرمیلی گەرەکە بەلانی کەمەوە 130 و 125 ئیسە گەر ئەویش باش بێ بنیواز خراپیشە. باشە بۆچی بە پارە هەیە خەڵک بیکڕێ بەڵام حکومەت نایدا؟ ئەی قوربانی سەتێ تۆ بڕۆ حەشتێکە گەرەکە بە پارە ئەگەر پارەی بێ ئەسێنی باشە نەوتەکە مەگەر هینی ژێر ئەم خاکە نیە دەرەهێنرێت؟ ئەجا باش هینی ژێر قەرزێکە لافاو بێ لە لەو کەژەوە هاتبێ کە وە دەست حکومەتەوە بێ نەیە یەکی چی پێ بێ. پێت وایە نەوتەکە هەیە بەس نایدەن؟ ئەی نەوت زۆرە ئیتر بەس خۆی نایەوتەوە. وەڵای ئینسان چوار بەرمیلی هەبێ باشە بۆ ئەو فەسڵە. باشە حکومەت یەک بەرمیلە ئەگەر بیدا سیانەکەی ترە بێت لە شەخسی خۆت بیکڕی. ئەرە وەڵا هیچ. حەجێکە بمرە لە برسیانە لێ مەقسەدی نیە پێنج ساڵە کوڕم مامەسایە و کچم مامەسایە حسابی فلسێکی بۆ ناکات ئەجەرە بڕۆ بخوێنن. دامەزراندنی نییە؟ ناوەڵ. مەکتەبیشیان تەواو کردووە؟ مەکتەب پێنج ساڵە تەواویان کردووە لە 2014 تەواویان کردووە. ئێستا تۆ چیەکەی بۆ ئەمساڵ چۆن نەوتەکە پیا کرد؟ وەڵڵاهی تا ئەڵێ مانگی دە تێت مانگی دە خۆ ئێستا مانگی دێ یەک و ڕەبێ مامە ئەڵبەت ڕۆژێکی بمێنە حسابی ناکا بکەوێتە مانگی یانزە. بەداخەوە من هاوڵاتیە بینم زۆربەی هاوڵاتی هەر لە بازاری ڕەشە نەوتەکە ئەکڕێ بە پارەیەکی زۆر تا 130 140 هەزاری پێیات ئەمەش وەکو ئەوەی ینی متمانەی بە وەزعەکە نییە کە بنێرێ لە کاتی خۆیان یان هەندێ ئەبینم بەداخەوە ینی داربڕین لە شاخ و هێنانی و ئەوە دیسان سروشتی کوردستان بەر ئەو بڕین و ئەوە کەوێتەوە ئەوەش خراپە بەڕاستی بۆیە هەرچی زووترە حکومەتی هەرێم بتوانێت لایەنی پەیوەندیدارەکان بتوانن بەدەم داواکاری خەڵکەوە ینی یا گرنگتر لە پێشینەترین کارەکان ئەوەیە دامیکردنی نەوتی سپی بۆ ماڵان یعنی ئەوە شتێکە تۆ ئەوە نەی ناوێ بودجەیەکی وای ناوێ بۆیە ئەگەر هەرچی دەست و بری لێ بکرێت تەسەورەکەم باشتر بێت. من یەکێکیان من یەکێکیان فەقیر من عەلاقەی هیچ کارێکم نییە ئەبەد سوێنم خواردووە کابرایەکم لە دایرەی شارەوانی هەڵەبجە 37 ساڵ و نۆ ڕۆژ لە دایرا بووم حەج دەورێکم بۆ کەس نەگێڕاوە بۆ خۆم فەقیر ئاوا ڕێ هەمووی هەڵەبجەیە زانی بۆ خۆم دوای ڕۆیگم و هاتگمەوە دنکە مەعاشمە بوو و شکری خوام کردو لە پاڵیا. ئێستا خەڵک چی بکا سەرما دەست پێکات و نەوتیش نەدراوە. وەڵایی تێ هەر بێ چاوەڕێ بیت بزانین کەی دڵیان باشە بێ ئەی نێرن. باشە بەڵام سەرما چاوەڕێ بوونی خەڵک نازانێ. دەی خەڵکەکە ئەڵێ چی ڕاتووە جارێ قەزیەکە ئەوەی. دار و درەخت و شتە بیوڕین ئەو وەختە گەرەک و نەوتەکەیان نا. بگەڕێینەوە بۆ ساڵەکانی زوو. بەڵام ئەوەش تێکدانی سروشتی کوردستان نییە. بەرێ وەڵا. کەواتە حەلی چییە؟ وەڵا حەلی تر خۆیان ئەزانن حەلی چییە ئەوان ئەزانن ئێمە چوزانین. داواکاریتان چییە؟ داواکاریمان وەیە بمانداتێ منەوەتە بەڵام نایەن. تر داواکاریمان ساڵێ داوا بکەین نایەن. پێت وایە حکومەت گوێ بۆ خەڵک ناگرێت؟ ناوەڵا چەند مزارە کرد چەند خەڵک کوژرا چەند خەڵک هاواری کرد هیچی سەوز کرد. خەڵک چی بکا ئیستا سەرما خەڵک ڕەق بێتەوە. هینا هەڕک بێرێت و بیاتە ماڵۆشگە خۆی چیەکا ئەی خۆ خەڵک ناڕوا شەڕە تفەنگ بکا برا. ئەگەر ڕەقی بردەوە سەرمای بوو مناڵەکانی. واللە ئەوە نەوتە بیسێت. ئەی پارە نییە ئێستا ماجەکەم بێ دانیشە. کاسپی نەوێ لە وڵاتە خەڵک بۆ چی بیسێ؟ ئەی برا خوا خەڵک نا حکومە ناوە بنێشت بکا بۆ کابرا هەرو معاشە سەر داتێ و یاڵا. ئەوەی بینیتان ڕاوسەرنجی هاوڵاتیان بوو لەبارەی سوتەمەنی و پێدانی یەک بەرمیل نەوتەوە کە قسەیان بۆ کردین، بەداخەوە هێشتا دەنگۆی دانی ئەو بەرمیلە نییە کە هاوڵاتیان چاوەڕێن، وەرزی سەرماوسۆڵیش وا دەستپێکا، بۆیە داواکار بوون هەرچی زووە حکومەت ئەو بەرمیلە نەوتەیان پێبدا تاوەکو خۆشیان بتوانن بە هەرچیەکیان کردووە یەک دوو بەرمیلی کەش تەواو بکەن و بۆ زستانەکە خەمیان نەبێت، بەڵام هێشتا نەدراوە و هێشتا لە خەمی ئەوان کە کەی ئەو بەرمیلە نەوتەیان پێ بدرێت. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.